بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلی یوم الدین ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار بەڕێزان و خۆشەویستانم کتێبی نازداری مداواة النفوس وتهذیب الاخلاق یان کتێبی الاخلاق والسیری زانای پایەبەرز ابن حزم ئەندەلوسی کۆمەڵە مرواری جوان جوانمان بۆ باسەکە کە لە ژیانی خۆمانە ژیانی ڕۆژانە سوودیان لێ وەرگین هەندێکمان لەوانە باس کردووە ئەمڕۆ ئەفەرمێ ئەفەرمێ تەبەن ابن حەزم زۆر بیری کردوێتەوە زۆر لە هەموو شتێک بیری کردوێتەوە فکری تێ ئەوە کردو یعنی تیش کردوێتەوە لە هەموو شتێک ئەفەرمێ شتێکم بەلاوە سەیر بوو وجدت المشاركين بأرواحهم أكثر من المشاركين بأموالهم ئەڵێ بینیم ئەوانەی کە بە ڕۆح مشارەکە ئەکەن ڕۆحی خۆیان فیدا ئەکەن زۆرترن لەوانەی کە ماڵی خۆیان هەموو فیدا ئەکەن خۆی وایە بە عەکسەوە بووە ئینسان ماڵی فیداکە وە نییە نەک ڕۆحی ئەڵێ بەڵام ئەوم بەلاوە سەیر بوو هەمیشە ئەوانەی کە ڕۆحیان فیدا ئەکرد زۆرتر بوون لەوانەی کە ماڵیان فیدا ئەکرد بۆیش لە مێژووی ئیسلامیە فیداکاری ڕۆحەکان زۆرتر ئەخوێنیتەوە مەسەر لە هەموو غەزوەیەکە یەک کۆمەڵ سەحابە ئەخوێنیتەوە چۆن ڕۆحیان فیدا کرد و ئەمانە چەند کەسی کەم ئەخوێنیتەوە ماڵیان مەسەلەن بە ماڵەکانیان بەخشیوە مەسەلەن ئیمامی ئەبوبەکر هەموو ماڵەکەی بەخشی ئیمامی عومەر نیوەی بەخشیوە ئیمامی عوسمان لە غەزوەیەکە و عەبدوڕەحمانی کوڕ عەوف ئاوای کرد ئەوان ئیتر باسی کەسی تر نییە لە مەسەلەی ماڵ بەخشینەکە بینەما باسی ڕۆح بەخشینەکە ئاوە و چەند سەحابە هەیە ڕۆحی بەخشیوە لە پێناوی دینە هەموو زەمەنێکیش ئاوایە ئەڵێ طال اختباری ایاه زۆر بیرم لەمە کردەوە تاقیمە کردەوە و خەڵکم ئەهێنەوە ئەم برد و فلم اجد قط علی طول التجربە سواه ئەڵێ هەرچی تەجروبەم کرد ئەوانە غەیری ئەوەم دەست نەکەوت ئیلا ئەمیشە ئەهلی ڕۆح بەخشین زۆرتر بوون لە ئەهلی ماڵ بەخشین سەیرە ئەفەرمێ فأعيتني معرفة العلة في ذلك حتى قدرت أنها طبيعة في البشر ئەڵێ مانوو کرد، ئەعیا لێرە مانای مانوو بوون ە، مانوو بووم بۆ ناسینی هۆکاری ئەمە، ئەڵێ هیچم دەست نەکەوت، لە ئەخیرا تێگەیشتم ئەمە تەبیعەتی مرۆڤ، تەبیعەتی مرۆڤە، بۆیەش ها فەرمووی من قتل دون ماله فهو شهید، مومکینە ماڵ خەڵک لە پێناوی خۆیان ڕۆحی ببەخشێ لە پێناوی ماڵ، وا نییە؟ حەدیسەکەی پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم نافەرموێ ئەو کەسەی لە پێناوی ماڵەکەیا بکوژرێ شەهیدە. کەوابوو مومکینە ڕۆح بخرێتە پێش ماڵ لە ئینسانا. خۆی بە هەموو قیاساتێکی عەقڵ ئەبێ ماڵ بخرێتە پێش. بەس ڕۆح ئەخاتە پێش. فئیذەن مادام بەو شێوازەیە کەوابوو ئەمە تەبیعەتی ئینسانەکەی. ئینسانەکە تەبیعەتی ئاوایە. ئێ من قبیح الظلم الانکار الانکار علی من اکثر الاساءة اذا احسن فی الندرة ئەڵێ جۆرێک لە زوڵمە زۆر ناشرینەکان لە ئینسانە ئەمەیە زۆر ناشرینە ئینسانەکەیە هەموو گیانی مکەسەراتە هەمووی خراپەیە لە پڕ چاکەیەک ئەک خەڵک ئاها هەر هەمووی باسی ئە چاکەیەوەکەن و گاڵتەی پێەکەن نەفەرمێ ئەوە قەبیحترین تەوە نەو بابەتە سەیرە تەسەورەکەن ئێستا لەم شارەی ئێمە هاواری هەن لە هەشتاکانەوە موسڵمان لە هەشتاکانەوە جاری وای هەڵەیەک لە دەست یەکێکیان دەرەچێ ئەمانە دەفەرموو دێ هاواریە هاواری کورەوە لە هەشتاوە موسڵمان بۆ فەقیرە حەل لێ نابڕن ئەزان زۆر عجایب یان جاری وا هەیە کەسێک مثلەن زۆر خراپەکارە گەر بێتە مزگەوت خەڵکە سەیریەکەنەوە پێ ئەکەن قەیچەکەمە بێتە مزگەوت ئەم تەبعە ها ئەڵێکی ئەقبەحی زوڵمە زۆر گەورەیە تۆ بێ مەسەلەن ئەو کەسێک کە با چاکەی قەت نەکرد یەک چاکە ئەکا لێ ناگەڕێ چاکەش بکە ناشرینترین زوڵمە کە تۆ لێ بکە یان گاڵتەی پێ بکە یان بە سوک سەیری کە یان شێوازە لە شێوازەکە ئەوە مروارێکی ترە یەکە لە گەوهەرەکانی فکری ئیبن حەزم زۆر ئاگات لێبێ کەسێک کوتوپڕ باشە هەموو گیانی مکەسەرات و هەڵەیە لە پڕ چاکەیەکە بە سوک سەیری و چاکەی مەکە بە گەورە سەیری کە بە احترامەوە لەگەڵ مامەڵە بکە ئەفەرمێ من استراح مروارێکی تر من استراح من عدو واحد حدث له اعداء كثيرة ئینسان پێی وابێ لە ژیانە بە بێ دوژمن ئەژی زۆر هەڵەیە. ئەگەر دوژمنێکی چارەسەر کرد و نەیهێشت و زاڵ بوو بەسەریا وتی الحمدللە نەجاتم بوو لەم دوژمنە ئەعدادێکی زۆر لە دوژمنەکان سەری تێک وازحە و لەبەرەوە وا تەسەور نەکەی بێ دوژمنی دانەیەک تەواو بوو دەیان یەتە شوێنی ئەفەرمێ أشبه ما رأيت بالدنيا خيال الظل وهو تماثيل مركبة على مطحنة خشب یا خشب تدار بسرعة باشە فتغیب طائفة وتبدو أخرى تقریبا ئەمە وەکو فلیمی خۆمانە کە فلیم ئەفەرمی هەرچی ئەم دنیاە کە بینیمە وەکو خەیالی خەیال و ظل باشە خەیاڵکردنی سێبەر خەیاڵکردنی سێبەر چییە؟ ئەڵێ کۆمەڵێ بووکەڵە تەماثیل دانابوون لەسەر تەختەی تەختەکە ئەخولایەوە سێبەرەکەی ئەدا لە شوێنە تر خەڵک سەیری ئەکا ئەو ئەڕوا ئەو یەتە شوێنی ئەو ئەڕوا ئەو یەتە شوێنی ئیتر جاری وا هەیە ئەسپە ڕا ئەکا باشە بە سەریعی ئەو ئەسپە ڕوا ئیتر تۆ لە سێبەرەکە وا ئەبینی ئەسپێک ڕا ئەکا وەکو فلیمی ئێستا خۆ هەموو هەموو ئەو فلیمانەی کە هەیە هەموو یەک ڕسم یەک ڕسمە لە پەنای یەکە کە دایانێ بە سەریعی لێدا تۆ هەستەکەی ئەمە نەفرێکە ئەجوڵێ گەنە لە حقەت هەمووی ڕسم وەستاوە عەینەن لەو کاتە شتێک هەبوو تۆ سەیری ئەندەلوس کەن لەو کاتە چەند پێشکەوتوو بوو خەڵک ئێستا سۆز ناچن سەیری فلیم بکەن ئەو کاتەش ئیتر هەریەکە بە شێوازە تەختەکان یەکێ تەختەکەی فیل دروست کردووە یەکێ تەختەکەی مەسەن نەفرێ بۆ شمشێری وەشانووە تیری وەشانوە لەسەر ئێستا تەک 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 تیری وەشانووە لە سێبەرەکە ئەوە خەڵک سەیریان کردووە نەوەستاوە باشە بینەما لە لایەکی ترەوە هەموو ئەم سێبەرە چرایە شتێکیان داناوە باشە ئەمە تەختە بوون باشە کە جوڵاون تەختەکان بە سەریعی علی مطحنە بالضبط ئاوا دەرچووە ئەوەندە پێشکەوتوو بوو تەسەور کە لەوە چێ سێمە بڵێ بڵێ ئەندەلوس چۆن بوو یعنی بڕواکەن حیاتی ئەندەلوس ئەخوێنیتەوە یان حەزارەی ئەندەلوس ئەخوێنیتەوە سەر سوڕەمێن زۆر شت هەیە کە ئێستا باسی ئەکرێت و بە ئەو پەڕی بەسەرەن تەمەدون و حەزارە دائەنرێ هەمووی لە ئەندەلوسە بوو بۆیە ابن حزم ڕەحمەتی خوای لێ بێت لە ئەوەڵی موقەدیمەی محەلاکە شتێکی سەیر ئەفەرمێ ئەفەرمێ ئەگەر کەسێکمان ببینیایە زۆر لە باقەتی هەبووە لە قسەکردنا و لە شکڵ و شێوازۆمان ئەیانتە ئەو شەرقیە مسلمانە بۆیە ئاوا لە باقەتی جوانە یان چووەتە شەرق لای خۆمان ساڵێن کابرا چووەتە ئەوروپا یان ئەوە ڕێک معادەلەکە بە عەکسە ئەو لە ئەوروپایە ابن حەزم ئەڵێ هەرچ کەسێ زۆر لە باقەتی هەبووە و قسە ئەوانە مانوت لە کوێ لە شەرقەوە هاتوو بۆیەش ئەو کەسانەی لەو کاتە کە عالم بوون عەبای عەرەبیان لەبەر کردو ئێستش زانکۆکان هەمووی کە تەخەڕوجەکەن عەبا ئەدەن تەڵەبەکان هەموو عەبا و کڵاو و ئەوان لەسەرەک هەموو هۆکارەکەیەوە لەو کاتە نیشانەی ئەوە یعنی ئەمە تەمەدون و حەزارەتەکەی وەکو حەزارەتی شەرق ئاوهایە وەکو بەغدا ئاوهایە باش ئەمەندە پێشکەوتووە ئەو ئەو عەسڕەی ئەو تەسەور کە یعنی لە ئەندەلوسا موسڵمانەکان لە ئاستێکیەوە فەرموو شتێکیان دروست کردووە وێنەیە پیشانی ئەدا لە سێبەرە پێت وا بووە و حەڕەکەی زۆر ئەفەرمێ دنیا ئاوایە دنیا وەکو سێبەرە ئاوایەت و ئەڕوا و هیچیش نییە فلیمێکە تۆ جاری وای ئاوا سەیرەکەی ئەگری بە دیار فلیمێک و هیچ نییە هیچ درۆیە باشە کەچی تۆ بە دیاری و ئەگری یان پێ ئەکەنی هیچیش نییە هەر درۆیە هەردوو تەڕەفەک ئەڵێ ڕێک دنیا ئەوهایە سبحان الله مەشاهیدی دنیا وەکو ئەو فلیمە ئاوایە حەقیقەتی نییە باشە هەمووی کذبە خیانەتە لە بنەوە بۆ ئینسان حتا زیاتر لە دنیا ئەڕوانێ دنیای لە بچووکتر ئەبێت قیمەتی دنیا لە بچووکە بێت یعنی تۆ تەسەور کەن ئینسانێک جاری وا هەیە مەسەلەن 60 ساڵ عمرێتی سی ساڵ بە باشی پارە کۆکاتەوە سی ساڵەکەی تر خەرجی ئەکاتەوە لە خۆیا تەواو کورە چل ساڵ تا چل ساڵ یەر پارە کۆ ئەکات و لە دوای چل لە خۆیا خەرجەکە وردە وردە سفر دەرەچێ هیچ بە هیچ دەرچوو هیچ نییە مادە بۆیە ئینسان لە مەسلەی دنیاە ئەبێ زۆر نەفسیەتی بەرز بێ زۆر لە ئاستێکی گەورە مامەڵەکە لەگەڵ دنیا خۆی بچوک نەکاتەوە هەر ئینسانێ دنیا بەلای ئەوە گەورەتر بوو ئینسانەتی خۆی بچووکە بێتەوە دنیا بەلایەوە بچووک بوو ئینسانیەتی ئەم گەورەترە بێ لە دنیاکە گەورەترە بێ بۆیە فەرمێ تەسویر دنیا من وەکو فلیمێک بووە کە ئاڵێ هەر ئەوەندەیە تەواو زیاتر نییە ئەفەرمێ شتێکی تر زۆر سەری سوڕهێناوم لە ئینسانە تەبەن ئەم پیاوە زۆر بیری کردێتەوە لە ئینسان تا تێبگە لە ئینسان خۆ زۆر مهمە ئینسان تێبگە لە ئینسان باشە تێناگەی هەموو عمرت تەواو بێت لە خۆ تێنەگەیشتی ئەفەرمێ زۆر سەرم لە شتێک سوڕ ئەمە کە لە خەوە هەندێک کەس یەنە خەوی زیندوەکان هەندێک کەس نایەن. ئەوە زۆر عەجایب و بەلام و ئەفەرمێ طال تعجبی من الموت فی الموت ئەڵە سەرم لە مردن سوڕ ئەما زۆر درێژەی کێشە ئەمە وذلك أني صحبت أقواما صحبة الروح للجسد کورە ئەڵێ لەگەڵ هەندێک ئەوەندە ڕەفیق بووین وەکو ڕۆح و جەسەد ئاوا من صدق المودة ئەوەندە یەکمان خۆشەویست فلما ماتوا رأیت بعضهم فی النوم کە مردن هەندێکیانم لە خەوا ئەبینی ولم أر بعضهم هەنێکیانم نەئەبینی بۆچی هۆکاری چییە نازانم خۆی مەفروض وایە کە دوو کەس یەکتریان زۆر زۆر خۆشویست لە دوای مردن یەکتر ببینن ئەگەر بە تەریقە عەقڵیەکە بێ بەس ئینسان تێناگە باشە ئەڵێ سەرم سوڕ ئەما لەوە ئەڵێ حتا وەکو وقد كنت عاهدت بعضهم في الحياة على التزاور في المنام طبعا ئەو زەمەنە زەمەنی ڕۆح بوو وەکو ئێستا نییە ئینسانەکان هەموو ئەیانەوێ یەکتر بشکێنن ئەڵێ هەندێ ڕۆ لەو ڕەفیقانەم عەهدم لێ وەرگرت کاکە من مردم پێش تۆ یەمە خەو سەر لێ ئەدەم تۆش مردی سەرم لێ بەی ها ئەڵێ عەهدمان بە یەکتردا لەسەر ئەمە ئەڵێ کەچی سبحان الله لە دوای وەفاتیان ئەوان کەوتنە پێش فلم أره في النوم من لە خەوا نەمبینی ئەڵێ نازانم بۆ تێناگەم لە ئینسان بۆچی ئاوهایە ئەو لە پێش من ناچوە بۆ داری ئاخرەت کەچی نازانم فلا أدري أنسي أم شغل لە بیری چوە سەردانم بکا یا مەشغوڵە بە شتێکی قورسترەوە منی لە یاد نەما نازانم هەندێکیش هەیە زوو زوو یەتە خەو یعنی تۆ تەسەور ناکەی ئەوەیان بۆچی هاتە خەوم ئەمەیان بۆچی نەهات بڕواکەن ئینسان ئەگەر حتا ئەمرێ خەریکی تێگەیشتن بێت لە خەو تێناگە تێناگە ینی چی عالەمێکی زۆر سەیر زۆر مەچول لە ئینسانیشەیە جا ئینسان زۆر زمان درێژە جاری وایە کەسێک یە باسی مافی مرۆڤ و نازانم چێکە یەکێ نەزانێ ئەوەنەی جوان ئینسان ناسیوە کورە ئینسان تەواو بووە هەزاران ساڵ ئینسان ئەژی ئەوە ئینسان هەموو تەواو بووین هێشتا لە مرۆڤ نەگەیشت ئەوە ئەو پیاوە عەقڵە گەورە یعنی خۆی و باو و باپیری سەرۆک وەزیرانی ئەندەلوس باشە لەگەڵ ئەوەشا ئەڵێ کاکە تێناگەم هەرچی ئەکەم لە مرۆڤ تێنا لە خەوەکەی تێناگەم لە مردنەکەی تێناگەم بۆ ئەویان زیارەتەکە سرم لێ ئەدا بۆ ئەویان نایە نازانم ئەفەرمێ غفلة النفس مروارێکی تر غفلة النفس ونسيانها ما كانت في فيه ما كانت فيه في دار الابتلاء قبل حلولها في الجسد كغفلة من وقع في طين غمر یا طین غمر به هەر کامێکیان بێ ئەبێ عن كل ما عهد وعرف قبل ذلك ئەفەرمێ غەفڵەتی ئینسان و لەبیرچوونەوەی ئینسان لەم دنیای ئیبتیلایە ئێستە قبل حلولها في الجسد پێشەوەی کە لەناو جەسەدیا بتوێتەوە نەمێنێ بالضبط وەکو چی وایە وەکو کەسێک کە کەوتبێتە ناو قوڕاوێکەوە غەمر بە مەعنای قوڕاوێکی توند دێت باشە کەوتوێتە ناو ئەم قوڕاوە قورسە زۆرەوە خۆشی نازانێ عن كل ما عهد وعرف قبل ذلك جا ئینسان ئەگەر زۆر کەوتە ناڕەحەتی حەت چیشتی تر لە بیرێت بەس بیر لای ئەوە چۆن لێرە ڕزگاری بێ ئەڵێ سبحان اللە غەفڵەتی نەفس و نیسیان ئەبەو شێوازەیە جاری وا هەیە شتانێکی زۆر عجایب هەن باشە هەمووی لە یادەکەی لە بیرەکەی هیچ لە لای تۆ نامێنێت ئەفەرمێ لە دوای ئەمە ثم أطلت الفكر أيضا في ذلك ئەڵێ لەمەش زۆر سەرم سوڕ ئەما بۆ ئینسان یانی لە ژنیانە بۆچی شتی لە بیرەچێت بۆ غافڵە ئێ باشەوە شتێکت ئێستا زانی بەیانی بۆ لەبیرت دەچێت بە پێ عقلی بێ نابێ لەبیرت بچێتەوە زانیت و فێر بووی تەواو بۆچی لەبیرچوونەوە بۆچی لە ئینسانە ئەڵێ سەیری ئەمەم ئەکرد هۆکاری چی ئینسان ئەمای لەبیر ئەچێتەوە فلاح لي شعب زائد من البيان ئەڵێ شتێکی ڕۆشنتر کەوتە پێشچامی ئەویش ئەوەیە ئەو غەفڵەتە ئەوەندە بەقوەتە نیسیان ئەوەندە بەقوەتە لە ئینسانە ئەڵێ رأیت النائم اذا همت نفسه بالتخلی عن جسده وقوی حسها حتی تشاهد الغیب غیوبە ئەفەرموێ هات مەسە ئینسانە بێنە پێش چاوی خۆتان ئاوا من نەزڕەکەی ابن حەزمە ئەم ئینسانە ئەفەرمێ ئەم ئەم نەزڕەی ئەم بێنە پێش چاوی خۆتان ئەڵێ ئینسانە یەت ئەیە بخەوێ پێش ئەوەی بخەوێ حەز ئەکا بچێتە مەیدانی شهودەوە بۆ بینینی غەیبیات تەوان ئەو بابەتێکی قوڵە لە ئێستایا نەماوە ئینسان چۆن مشاهدە ئەکات. چۆن دڵی ئەوەندە پاکە تۆ بەسیڕەتی شتە بینێ بەنمونە مەسەن تۆ وەرە ئەمە تاقی کەرەوە کە ئیبن حەزم ئەیهێنێ دێ بە کول وەرە بە کولی ڕۆحی خۆت لە کاتی خەوەکەتا کە ڕاکشاوی ڕۆحی خۆت بە تەواوی تێکەڵ کە مەسەلەن لەگەڵ یەکێ لە سەحابەکان مەسەلەن لەگەڵ ئیمامی ئەو بەکرە تەواو ڕۆحی خۆت تێکەڵ کە لەگەڵیا بزانە لە خەوە ئیمامی ئەو بەکرە بینی خۆی مەفروز وەهایە ئەگەر غەفڵەت و نیسیان نەبێ تۆ ئەگەر بەم شێوازە خەوت لێکەوت ئەبێ لەگەڵ خزمەتی ئەوابی کەچی ئەڵێ ئەبەم شێوازە خۆت تێکەڵ ئەکەی تەواو ڕۆحی خۆت تێکەڵ ئەکەی لەگەڵ کەسێکە کەسی دوای ئەو کەسە نابینی یا لەگەڵ شتێکە ئەو شتە نابین لە خەوە شتێ ترێ بینی هیچ ڕەبتی بەوە نییە ئەڵێ لەو لەحزەی کە ئەخەوی کە ئەنەما ئەمەی پێشوو هەمووی ئەسڕێتەوە حەجیان شتیانی تریەت جا لای خۆمان ئەڵێن جاری وا هەیە کەسێک خەوی بینی و ئەڵێ مامۆستا بەح لەو کاتە هیچ خەیاڵی ئەو شتەشم نەبووە باشە هیچ خەیاڵم نەبوو خەویشم پێوە بینی ئێ فعلەن هەر ئەوهایە چونکە بۆ ئەو لەحزەی کە تۆ چاو ئەنوخێنی خەوت لێ ئەکەوێ ئەوانەی ئەو لەحزە کە وجودیان هەیە لە فکری تۆ یەک دانەی نامێن و نەبی شتێکی تر یەتە مێشکی تۆ زهنی تۆ فکری تۆ هیچ ڕەبتی بەو بابەتەوە نییە بۆ مەسەلەوە نیە بۆیە ئەفەرمێ زۆر جێی تەعجوبم بوو ئەفەرمێ قەت نسیت ما كانت فيه قبيل نومها نسيانا تاما البتة ئەو شتەی کە لە مێشکیا بوو هێناوێتی بردی پێشەوەی بخەوێ بە تەواوی لە بیری ئەچێتەوە على قرب عهدها به خۆ تازەش بە تازە بیری لەو شتە کردوێتەوە وحدثت لها أحوال أخر شتی تر ئەبینێ لە خەوەکەیا هیچ ڕەبتی بەوە نییە وهي في كل ذلك ذاکرة حساسة متلذذة آلمة ئەڵێ هەموو ئەمانەش کاکە ذاکرەیەکی حەساسی هەیە ئینسان لەزەت وەرئەگرێ ئازار وەرەگرێ ولذة النوم محسوسة في حاله لأن النام يلتذ ويحتلم ويخاف ويحزن في حال نومه ئەڵێ چێژی خەویش ئەوە خۆی دیارە هەستی پێ ئەکەی تۆ مەحسوسە کەسی وا هەیە لەزەت وەرئەگرێ چێژ وەرئەگرێ ئەترسێ غەمبارە بێ لە خەوەکەی هەمووشی لە حاڵەتی خەوە هەموو ئەوانە یە بەسەرە کەوابوو ئینسان کائینێکی زۆر غەریبە تێی ناگەی تێ ئەوەی ابن حەزم ئەڵێ تێی ناگەم تێناگەی لە خەوی تێناگەی لە خەیاڵی تێناگەی لە غەفڵەتی تێناگەی لە بیرچوونەوەی ێ باشە ئەم ئینسانە ئه کەوتۆتە سەر جێگاکەی بەس بیرەکات ئه گریمان بیر لە ئیمامی ئەو بەکرەکاتەوە سیفاتەکانی ئەوانە مەحەبەتەکەی بۆ ئیمامی ئەو بەکر دڵی ساف ئەکاتەوە بۆی بیبینێ مشاهدەی کە کەچی کە ئەخەوێ باشە شاخەکانی هەورامان نەبینێ هیچ ڕەبتی نییە بە ئیمامی ئەو بەکر باشە پیاوێکی پیری سە ساڵی لەوە پێشی خزمی خۆی لە لادێکا ئەبینێتەوە هیچ ڕەبتی بە ئیمامی ئەو بەکرەوە نەبوو بۆچی باشە ئەڵێ لەبەرەوەی لەو لەحزا کە تۆ خەوت لێ ئەکەوێ سبحان الله نیسیانی کاملی لەو ئەو لەحزەی پێشتر ئەبێ هیچ هیچ خەو هیچ ڕەبتی نییە بە واقعەکەتەوە مەبەستی ئەوەیە تۆ بە کاملی دائەبڕی کە تۆ بە کاملی دائەبڕی طبعا ژیانێکی سربەخۆیە لەزەتی تیا ئەەکەی باشە حزن و خەفەتی تیا ئەخۆی ئەترسی تایە جاری وای خەوی وا هەیە خەریکە زنوقتە چێوە نیە تا هەڵەسیت جاری واشەیە خواخواتە خەبەرێ نەبێتەوە ئه بۆچی خەبەرتان کردمەوە وانە هەموو حاڵتەکان هەن کەوابوو عالەمێکی سەربەخۆیە بەڵام کەس تێی ناگە نازانێ ڕەبتەکەی لەگەڵ ژیانا چییە خۆشی چی سەگە بڵێن پێناسەی خەوم بۆ بکەن نازانم باشە چۆن پێناسەی خەو بکەین بڵێن چی مادەیەکە لە مێشکا هێواشە بێتەوە خاوە بێتەوە خەوە لێ ئەکەی ئەوان ئەوانە هیچ جزئیەتێکی بچووکە لە خەو ئەتۆ چی باسکەی لە خەو ها چۆن باسکەی لە خەو چۆن تەعریفی خەوم بۆ بکەی نازانی بۆیە ئینسان کائینێکی غەریبە زۆر شت هەیە دەرکی پێ ناکا و نایزانێ کەوابوو ئێمە ئەگەینە شتێکی تر ئەگەن ئەم قاعدەی تر کە بۆمان داڕژێ ئەڵێ ئینەما تەنس النفس بالنفس کاتێک کە تۆ لەگەڵ کەسێکە ئەویتە ڕەفیق ڕەبتی بە لاشەیەوە نییە ئەوە نەفسەکانن لەگەڵ یەکترە ئاشنا ئەبن اما الجسد فمبروم به جەسەد چییە؟ باشە هەر مدەتێک کەم مەئیوس ئەبی لە جەسەد هیچ نییە مستثقل ئەبێتە قورسی و بار لاشە بۆ دلیلی چی ئەبێتە بار بەسەرمانەوە جسممان ئەڵێ دلیل ذلك استعجال المرء بدفن جسد حبيبه إذا فارقته نفسه بۆیە سێرەکەی کە هەر نەفسەکەی ئەڕوا ڕۆحەکەی ئەڕوا ئەم لاشەیە خۆشەویستین کەسی بە پەلە دای ئەشارێ ناهێڵە بمێنێتەوە لەسەر زەویە جاری وای لێ ئەترسن. وأسفه لذهاب النفس زۆر غەم ئەخوات کە ئەم کەسەی لە دەست دەرچوو بەڵام خۆی بە دەستی خۆی لاشەکەی ئەنێژێ. کەوابوو غەم بۆ چی ئەخوا ئەم کەسە؟ غەم بۆ نەفس و ڕۆحێک ئەخوا لە دەستی ڕۆشتووە نەک بۆ لاشەیەک. کەوابوو لاشە چ نییە وەکو هەولێری ئەڵێ. وإن كان الجسد حاضرا بين يديه جەسەدەکە لە بەردەمیایەتی ئەم فرمێسک بە چاوی یەتە خوارەوە چونکە ڕۆحەکە ڕۆشتوو. باشە نەفسەکە ڕۆشتوو تیا نەماوە. کەوابوو ئێمە ئونس لەگەڵ یەکترا ڕەفاقەتمان بە چییە؟ بە نەفسە نەک بە جەسەد. بە ڕۆحە نەک بە جەسەد. فەرمێ ئیبلیس تەبعەن فێڵی زۆر زۆرە شەیتان بۆ گرتنی ئینسانەکان فێڵی زۆر زۆرە ئەنواع و ئەشکاڵ تەڵەکەی هەیە لە کتێبەکانە زۆر باس کراوە هەیە شەشی باس کردووە هەیە پەنجای باس کردووە ئەنواع فێڵی هەیە ئەم ئەفەرمێ لەم ئەڕە لئیبلیس أصيد ولا أقبح ولا أحمق من كلمتين ألقاهما على ألسنة دعاته ئەڵێ نەمبینیوە هیچ فێڵێک وەکو ئەم فێڵەی شێتان کە سەیدی پێ بکە باشە ڕاوی پێ بکە زۆریش قەبیحە و زۆریش ئەحمەقانەیە قسەکان بەڵام ئەیخاتە سەر زمانی دوعاتەکانی خۆی دوعاتەکانی خۆی بڵاوی ئەکەنەوە لەسەر زەویە قسەیەکی زۆر تڕۆهاتیش بەڵام هەموو ئینسانەکان قەناعەت پێ بەوە ئەیان خەڵەتێن صيدی شەیطان چین ئەم دوو قسە یەکەم اعتذار من أساء بأن فلانا أساء قبله دائما یەکێ لە سیفاتەکانی مەسە هەڵەیەک ئەکا ئەڵێ کورە دەخۆ فڵان کەسیش کردوێتی باشە بەوە خۆی نەجاتێ عوزر بۆ خۆی هێنێتەوە باشە من جارێک بە بیرمە هی لە گەنجەکانی کورە سەحابەش نەزەری کردووە باشە ئێقەیچێکە خۆ سەحابەش نەزەری کردووە باشە خۆ قسەکە تەواوە فەضلی کوڕی عەباس بەسە وڵاخێکە بوو لە خزمەت پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئافرەتێکی لە بەنی خەیثەم بینی طبعا فەضل زۆر لە پێغەمبەر چووە صلی الله علیه وسلم و زۆریش جوان فەضل لە سەمەرقەند و بخارا نێژرا ئەفەرمێ کچەکەی بینی لە بەنی خەیثەم بیری چووە لە خزمەتی پێغەمبەرای صلی الله علیه وسلم ئاوا سەیری کرد کچەکەش سەیری ئەوێ خۆشەویست ئێرەی گرت ئەوە هێنایەوە پێشەوە جاری دووەم ئاینە سەیری کردەوە باشە هەم ئێرەی گرت هێنا جاری سێهەم ئەی فەضل ئەزان فەضل لە دوای ئەم حادیثە کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئەم حاڵەی كان رديف النبي ئەفەرموون یەک نەزەری نەکرد لە دوای باشە شەرمن بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم و دوای ئەوەش یانی تەسەور کەن دێت ئەم پیاوە جیهادەکا و دەعوە ئەکا لە پێ تا چێتە سەمەرقەند و بخارە لەوێ شەهید دەبێت ئەنێژێ گۆڕەکەی ئێستا لەوێ ئەو چۆن گۆڕی سەحابە لە مەنتیقی خۆمانە بە هەمان چش ئاجا تەسەور کەن ئەگەر کەسێک بێ بڵێ وەڵا وەڵا فەزل مادام نەزەری کرد منیش نەزەرەکەم ئەڵێ ئەمە ئەقبەحترین و ئەحمەقترین قسەیە باشە چونکە تۆ مەحسوبی لەسەر خۆت تۆ پێوانەی تۆ بە کاری خەڵک نییە بە دەقی قورئان و سوننەت دەقی قورئان و سوننەت حەرامی کردێتی تۆ حەقی چیە لەسەر کاری خەڵکەوە بڵێ وەڵا فڵان کەسیش گوناهەکەی کرد با منیش بیکەم چ ڕەبتی بە تۆ ئەو ئەچێتە شوێنی خۆی و تۆ ئەچیتە شوێنی خۆت. ئەفەرموو یەکەمین فێڵێتی، دووهەمین فێڵی، استسهال الإنسان أن يسيء اليوم لأنه قد أساء أمس. باشە لەبەرەوەی دوێنێ گوناهێکی کردووە ئەمڕۆ گوناهێترەکە ئەڵێ کورە خۆ دوێنێش کردم ئەخوا من چاک نابم خۆی بۆ خۆی باشە گوناهێکم لەبەرەوەی دوێنێ کرد ئەمڕۆش دانەیەکم زۆر کات ئەبێ کەسێک پێ ئەڵێ کاکە تۆ بۆ تەوبە ناکەی تۆمان کوڕە ئەڵێ من هەموو ڕۆژێ وەنە گوناهەکەم لە کوێ تەوبە بکەم نازانێ ئەوەی پێشوو ڕۆشت ئەوەی دوا نا ئەم دەقەی تۆ مەحسوب ئەم دەقەی تۆ تەوبەی تێ ئەکەی یان نا بۆیە شەیتان ئەوە ئەهێنێتە زیهنی مە فێڵی شەیتان باشە داوی شەیتان بۆ گرتنی فێڵی لێ ئەکا باشە ئینجا یان لە ڕوویەکەوە مادام ئەڵێ مادام کورە مادام من حەرامم خواردوە تازە خوا بەچی لێم خۆشە بێ تەواو بەینەما ئاوها نییە هاتنە خزمەت پێغەمبەر صلی الله علیه و آله وسلم وتیان کورە فڵان کەس دزی ئەکا دزی باشە شەوی شەڵەسێ شەو نوێژەک وتی ستنهاه صلاته ڕۆژە لە ڕۆژان نوێژەکە وای لێ ئەکا و دزیە نەکا نەیوت وەڵا ئیتر ما دزیەکە کورە شەو نوێژ و دزی چۆنەوە پێکەوە نا ستنهاه صلاته دواتر کابرا وازی هێنا تەواو نوێژەکەی وەهای لێ ئەکا کە نزیکی دزی نەکەوێتەوە تا وازی لێ هێنا لە دزی زۆری تر یعنی کە تۆ ئەبینی لە وەجهێکەوە کەسەکە هەڵەی هەیە شەیطان وەهای لێ ئەکا مادام ئەوەت غەڵەتە ئیتر بڕۆ تازە تا تۆ فەوتای نا مەرج نییە. لۆچی ئیحسانێکی بچوک ڕزگارت کا لەوەش. بۆیە ئەبینی کەسێک مەسا ئاثیم و گوناهبار و باغی ئەفەرموێ کەسەکە باغی بوو یان لە ڕواتێکە بەغایە ئافرەتێکی باغیەی بەنو ئیسرائیل تۆزێ ئاوی دا بە سەگی خوا لێ خۆش بڵێ وەڵا مادام من باغی بجا بۆ ئاو بە بەسەگ ها بۆچی ئەوە بکەم نا ئەوە یەکێکە لە فێڵەکانی شێتان هانت ئەدا لەبەرەوەی گوناهباری گوناهی ترکەی چاکە نەکەی چونکە ئەزانێ ان الحسنات یذهبن السیئات ئەزانێ کەس نییە وەکو شێتان خودا ناز بێ. زۆر کات لە باسی عەقیدە ئەو باسەم کردووە ئەڵێم شەیتان لە خواناسیە وەکو عیلم عەقیدەی زۆر تەواوە ئەزان چونکە لە حزوری ئیلاهیا وەستاوە بینیویەتی بیستویەتی ئەزانێ بۆ سوێن بە عیزەتی خوا ئەخوا فبعزتك لأغوينهم أجمعين سوێن بە عیزەتی خوا چونکە ئەزانێ عیزەتی خوا چەند گەورەیە باشە اینجا گفتوگۆ لەگەڵ خوایە ئەکا بەڵام ئەوە عیلمە عقیدە دامەزراندنی هەیە لە دڵا عیلمی هەیە بۆ ئینسان جاری وایە کتێبی عقیدە ئەخوێنە پێ وایە ئیتر عقیدەی تەواوە بە کتێب عقیدە و تەواو نابێ عقیدە ئەو حەڕەکەیە لە تۆیە کە بەرەو خواناسیت ئەهێنێ کە دوورت ئەخاتەوە لە گوناه ئەوە عقیدەیە بەروبوومی عەقیدە ئەمەیە ئەگەنا تۆ بەیانی حەتا بەیانی بزانە شروطی لا اله الا الله ئەوەندەیە کە لە گوناهت نەگێڕێتەوە پاڵت پێوە نەنێ بۆ خواناسی و تاعەت و عەبدایەتی ئێ چی بکەم لەوە عیلمە پێتە خۆ شەیتان لەوە عالمترە بۆیە شەیتان زۆر بە باشی ئەزانێت چۆن ئەم ئینسانە لە خشتە ئەبە یەکێ لە فێڵەکانی هەمیشە باشە کە ئەڵێ کورە دەخۆ ئەمە هەم عالەمە هەمووی ئەو گوناهەی کردو حەقی نییە بەسەر ئەو عالەمە تۆ خۆت بۆ خۆت محاسبی واللە ئەمە گوناهێکە عمت به البلوە هەموو خەڵکی جێبەجێ ئەکەن تۆ شەرێ بیکەی نا باشە تۆ هەقت نییە بەسەر ئەو دووهەمین دانەشیان ئەوەیە کە باشە ئەوەیە کە ئەمڕۆ مەسەلەن خراپەیەکی کردووە ئیتر بەیانی کە یەتە پێشەوە خراپەیەکی تر ئەکاڵێ کورە من هەر کوڕەکەی دوێنم کە ئەو خراپەیەم کرد یان مادام من لەو شتا خراپ بووم بەخوا تازە من چاک نام لەمەشا ئەم خراپەی تریش ئەکا بەدوای ئەوە فێڵی شێتانە فقد صارت هاتان الكلمتان عذرا مستهلتين للشر ئەم دوو شتە بۆتە عذرێک کە شەڕی زۆر سەهل کردو لای ئینسانەکان ومدخلتين له في حد ما يعرف ويجمل ولا ينكر ئەفەرمێ وای لێ کردو خستوتە ناو قابغێکەوە کە دێت ئەشزانێ گوناهیش ئەکا بە دوایا ئەڕوا ئینکاری لە نەفسی خۆی ناکا ئەبەدەن هەر ئەڕوا ئەیکا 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 جاری واش هەیە ئینسانەکان وەهای لێ ئەکا عوزر بۆ یەکتر لەوە ئەهێننەوە ئەوش فێڵی شێتانە بڵێ وەڵا کاکە ڕێگری لە خراپە لەمە مەکە کورە خۆ فڵان کەسیش ئەیکا شتی وا نییە جاری وا هەیە مەسەلەن هەڵەیەک ئەکا کەسێک ئەو کەسانەی دەوروبەری ئەڵێن کاکە خۆ فڵان و فڵانش ئەو هەڵەیان کردووە لێی گەڕێ ئەو غەڵەتە عەینەن فێڵەکەی شێتانە یان کورە خۆ ئەو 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 شتانەی هەموو کردووە دەبا ئەوەش بکە هەر هەڵەیە ئەوانە هەموو فێڵی شێتان بۆیە ڕەحمەتی خوا لە ئیبن حەزم بێ ئەمڕۆ هەوڵی دا شتانی پەنهان لە ئینسانە بۆ ئێمە کەشف کا یا پێمان بڵێ ئینسان زۆری ماوە ئێمە لێی تێبگەین لە خەوی تێناگەین لە مردنی تێناگەین لە زیارەتی مردنی تێناگەین تۆ وەرە ئێستا کەسێکت خۆشەوێ لە دەستی ئەدەی باوکت برات کەسێکت هەرچی هەوڵەکەی بێتە خەوت نایە کورە دوعای بۆ ئەەکەی کورە ذیکر ئەەکەی کورە خێر و خێراتی بۆ ئەەکەی کورە ئەچی بۆ لای گۆڕەکەی هیچ نایەتە خەو یەکێتر لە خۆ یەتە خەوت لە فکر و زیهنیشتانی خۆی یە سەردانت ئەکا ئەهموو شۆتەکە بەینە بەینە پەیا ئەبێ لە خەوتە تێناگەم بۆچی بۆیە ئینسان کائینێکی غەریبی مەجهولە لەگەڵ ئەو جەهالەتەشیا زۆر کات زیادەڕەوی ئەکا لە حدودی خۆی لا ئەدا لە حدودی خۆی داوا ئەکەین لە زاتی پاکی پەروەردگار یا ڕەبی خوایە لە فێڵ و تەڵەکەی شەیتان ڕزگارمان کە دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە بمانگێڕە لەو عەبدانەی کە تۆ خۆت لێیان ڕازی یا رب العالمین یا ربی خوایە لە گوناهی خۆمان و مامۆستاکانمان ببورە لە گوناهی قوتابیەکانمان ببورە دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە یا اکرم الاکرمین یا ربی خوایە ئیمانمان دامەزراو کە عەقیدەمان ساف کە داوا لێ ئەکەین بە ئیسمی عەظەمت کەڕەمی خۆت بەسەرمانا ببارێنە عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێنە بمانگێڕە لەو عەبدانەی کە هەڵیان ئەبژێری بۆ خزمەتی دینەکەت خوایە خزمەتی دینەکەتمان پێ بکە یا ئیلاهی لە فیتنە و فەسادمان پارێزە دینداری لە دڵمانا شیرین کە خواناسی لە لامان شیرین کە یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەظەمت. خراپەکاری لە دڵمانە ناشیرین کە، لە فیکرمانە ناشرین کە، لە خەیاڵمانە ناشرین کە، تۆکمەمان کەرەوە یا رب العالمین، بەهێزمان کەرەوە یا رب العالمین، لە گوناهەکان دوورمان خەرەوە یا رب العالمین، خوایە بە ئەندازی نێوانی مەشرق و مەغریب لە گوناهەکان دوورمان خەرەوە، سافمان کەرەوە ساغمان کەرەوە بۆ خۆت، ئیلاهی ئەگەرچی ئێمە شایەن نین تۆ خوایەکی زۆر شایەن و بەڕەحمی، ڕەحمەت بەسەرمانا ببارێنە، عەفو و عافیەت بەسەرمانا ببارێنە، یاڕەبی خوایە عەفو و عافیەت بەسەرمانا ببارێنە، دڵمان ئارام کە یا اکرم الاکرمین، بەزەیی بەسەرمانا ببارێنە یا رب العالمین، آمین آمین والحمد للە رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین، خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کە یاڕەبی.